سەر شەقامەکان و بەردەم تابلۆکانی هاتوچۆ هەمووی بوون بە پۆستەرەکانی کاندیدەکانی دەسەڵات، تەنانەت لەسەر شۆستەکانیش هاوڵاتیان لەبەر پۆستەری کاندیدەکان ناتوانن ڕێ بکەن و لادەڤەری ڕاپەڕین ئاستەنگی هاتوچۆیان بۆ هاوڵاتیان دروست کردووە. چالاکوانان و هاوڵاتیان دەڵێن دەسەڵات لە کاتی بانگە شەشدا بەردەوامە لە بێزارکردنی خەڵک. لە کاتی هەڵبژاردنیشدا بەداخەوە دەسەڵات و کاندیدەکانی سەر بە دەسەڵات دیسان خەڵک بێزار دەکەن و خەڵک ماندوو دەکەن و شۆستە و شەقامەکان دەکرن. بەداخەوە وای لێ هاتووە یعنی پاوانخواسی و داگیرکاری لە بانگە شەشدا پێیانەوە دیارە. سەرنج بدە کلکەی کۆڵن لە ڕانیە شۆستا بستێک نەماوە بەسەر شۆستەدا تێپەڕی، یعنی شۆستەکانە ناسەبڕ کردووە. چەندین پۆستەرمان بینیوە ناوچەی کوێری بۆ شۆفێران دروست کردووە. ئەمە دیاردەیەکی زۆر ناشارەسانێتەیە، دیاردەیەکی ناشیلنا. لە چواقڕنەی لە فولکەیەکەی کە بعد دێەوە هەمویان کردوتە چواردەوریان کردە ڕسمبوانی شەقامەکە گراوە بینیش کەم بۆتەوە. مەسەن زۆر جارێک لە کاتی بادانەوەیدا سارەکانی بەڕاستی ئەوە کراوە، بەڵێ بەڵێ یان زۆر جاری وا لە سەجادەی وا لە شوێنی وا درراوە کە تێرنەکەی دەکەی بەڵێ ناوچەی کوێری دروست کردووە. ئەجاوە بەڕاستی حەقە ئەوە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان لێپرسینەوە لەو کەسانە بکە. وتەبێژی پۆلیسی هاتوچۆی ڕاپەڕین لە ڕێگای مایکی پەیامەوە سەرجەم لایەنەکان و کاندیدەکان ئاگدار دەکاتەوە ئەو پۆستەرانەی ئاستەنگی هاتوچۆیان دروست کردووە یاخود لەسەر تابلۆکانی هاتوچۆ هەڵواستراون لایەن بدەن، ئەگەر نا خۆیان لایەن دەبن. سەرجەم لیست و کاندیدەکانمان ئاگادار کرد و تکایە پابند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ چۆن ئەو شوێنانی کە تابلۆی هاتوچۆی لێ ڕسمی لێدا منن یاخود بانگەشەی لێ مەکەن کە ناوچەی شوێر دووسکای خۆ تابلۆی هەماکانی هاتوچۆ بشارێتەوە. ئەگەر کەسێک دای نابێ ئێمە دیسان ئاگادارین دەکەوێت لای بن دەنا بۆیان لا دەبێت. لە بەدواداچوونێکی کەناڵی پەیامدا دەردەکەوێت زۆرینەی ئەو پۆستەرانەی ئاستەنگی هاتوچۆیان دروست کردووە یاخود لەسەر شۆستەکان ڕێگای پیادەی هاوڵاتیانیان گرتووە لە دەڤەری ڕاپەڕین کاندیدەکانی دەسەڵاتن و پێشێلکاریان کردووە پابەندی ڕێنمایەکانی بانگەشەی هەڵبژاردن نەبوون. ئەماش بەڵگەیەکە لەسەر ئەوەی دەنگ لای ئەم دەسەڵاتە گرنگە نەک ئاسوودەیی هاوڵاتی. هەر بۆیە لە دوای هەڵبژاردنیش ئەوەی فەرامۆش دەکرێت هاوڵاتی و مافەکانیەتی و ئەوەی خزمەت دەکرێت تەنها حیزب و بریکارەکانیەتی. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ڕانیە.